ئەمە جوان سعیکە شکانی برا و پارتو بیەنا بە توش بینیت نو بینم لە دەرەوە ئاگام لێتە ئەرە دەنگی نەبوو وا دیارە بەڕاستی سعیەکە بە پەرداخی ئاوی بۆ بەرم گوناحەم هەموو سعی کردووە کوڕا گوڵەکەم یەک پەرداخ ئەوە سعیم بۆ کە یاسەلەخەو هەستا سعیەکە و کێشکانی برا و پەرتو بیەنا بێ تۆش بیێنی باشە بەو کە خرشکەم کە ئێمەنە زیرەک بوو تووبێنە ئێمە بەچی وای لێ هاو کوڕم ئەشکانی برا شەرفڕی بە وەزعەکەوە نەبوو تا بەشداری پرۆژەی ڕێسکیووی کرد پرۆژەی ڕێسکیووی چییە پرۆژەی ڕێسکیووی نا پرۆژەی ڕێسکیو پرۆژەی ڕێسکیو پرۆژەیەکە کە هەموو دەرسەکانی پۆلی دوانزەی ئامادەیی شەرحکراو لەلایەن باشترین مامۆساکانی پۆلی دوانزە و بە ئیستراحەت لە ماڵەوە دانیشی لەڕێی وێبسایتی ئاسمان گروپەوە سەیری ئەکەی ئەوە بە چدیتە باوکە ئەی چی کوڕم ئینجا پێنج سیمینارشتان بۆ کەن و سەعرەکەشی هەر زۆر بەلاشە ئەگیناشکانی برا و کەی تووبی پێها ئەولەوەتی لە دایک بۆ یکمانە کەواتە منیش بەشداری پرۆژەی ڕێسکیوەکەم وا حساب کە لە ئێستاوە تو بمێنەوە مادام پرۆژەی ڕێسکیو هەیە من هیچ خەمێکم نییە